سای مالبندی کرکوک سردانی گوندی حساری کرد و شوێنی تاقینەوەکانی بەسەر کرده و داوای لە دانیشتوانی حساب کرد هاوکاری دەزگا ئەمنیەکان بکەن بۆ دۆزینەوەی ئەنجامدەرانی پەلامەرە تێرۆریستیەکان لەلایەکی دیکەوە لێپرسراوی مەڵبەند قەڵغانی یەکێتی نیشتیمانی کوردستانی بەخشیە کۆمەڵێک گەنجی شارەکە کە لە دەرەوەی ڕێکخستنەکانی یەکێتی نیشتیمانی کوردستان خۆبەخشانە خزمەتی یەکێتی دەکەن دوایەوەی کۆمیتەی ڕێکخستنی حەساری یەکێتی نیشتیمانی کوردستان و لیژنەی ناوچەی پارتی دیموکراتی کوردستان لە گوندی حەسار بە دوو بۆمبی چێندراو کرانە ئامانج ئاسۆمامەند ئەندامی مەکتەبی سیاسی و لێپرسراوی مەڵبەندی دووی ڕێکخستنی کەرکووکی یەکێتی نیشتیمانی کوردستان ئەو دووبارەگایی بەسەر کردەوە لەو بەسەرکردنەوەیەدا ئاسۆمامەند ڕایگەیاند تێرۆریستان لە پەلامارەکانیاندا جیاوازی ناکەن و سەرجەملایەنەکان دەکەنە ئامانج و ئامانجیان شێواندنی باری ئاسایشی سنوورەکە و تێکدانی پرۆسەی سیاسی و دیموکراسیە داواشی لێکردن هەماهەنگی لەگەڵ دەستگا ئەمنیەکان بکەن بۆ دۆزینەوەی ئەو دەسەڕەشەی تێرۆریستان کە چاویان بە ئازادی و پێشکەوتنی کەرکووک هەڵنایە لەلایشی دیکەوە ئاسۆمامەند چاوی بە کۆمەڵێک گەنجی خۆبەخش کەوت کە لە دەرەوەی ڕێکخستنەکانی یەکێتی نیشتیمانی کوردستاندا خزمەتی یەکێتی و شاری کەرکووک دەکەن لەو دیدارەدا لێپرسراوی مەڵبەند ئاماژەی بە گرنگی ڕۆڵی سەرۆک مامجەلال لە گۆڕەپانی سیاسی عێراق و کوردستان کرد و ڕایگەیاند سەرۆک مامجەلال بۆ کوردستان و عێراق و ناوچەکە زۆر گرنگە و لە غیابی فەخامەتی شیاندا کێشەکان ئاڵۆزتر بوون و چارەسەران قورسوگرانتر بووە ڕاشی گەیاند سەرۆک مامجەلال بە تایبەتی داکۆچیکاری کەرکووک و کەرکووچیەکان بووە لە سەردەمی ئەنجومەنی حکومدا بە نەخشە و دیکۆمێنت کوردستانی بوونی کەرکووکی سەلماند وتیشی سەرۆک مامجەلال هەمیشە خەباتی نەپچڕاوی بۆ بەدیهێنانی دیموکراسی و گەلی کورد بووە دواتر ئاسۆمامەند قەڵغانی یەکێتی بەخشیە گەنجانی خۆبەخش لە بەرامبەردا گەنجان سوپاسی لێپرسراوی مەڵبەندیان کرد لە پایە و گنجیدانەی با گەنجان و لاوانی شارەکەی دەدات سەرۆکی تیرە و عەشیرەتەکانی کەرکووک ستایشی ئیداریی پارێزگای کەرکووک دەکەن لەپای ئەو